پەرلەمانتارانی کورد لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایدەگەیەنن، پرسی ڕیفراندۆم کاریگەری نەرێنی لەسەر پرسە چارەنووسسازەکانی کورد و لەسەرووشیانەوە کەرکووک و مادەی 140 دەبێت. پێکهاتەکانی تر بەتایبەت عەرەب و تورکمان جۆرێک لە مەترسی هەوڵی ئەوەمان داوە دڵنیایی زۆریان بدەین پێ بەڵام زۆرێک مەترسیان لا دروست بووە لە سەبارەت بە ئیستفتا و و هەڵکردنی ئاڵای کوردستان و ئەوە جۆرێ مەترسی لایان دروست کردووە کە ناتوانن دڵنیا بن و متمانەیان هەبێت لە ئایندەی شارەکە چۆنە بێت ئەمە کارەکانی ئێمەی بۆ لە گفتوگۆکردنا قورستر کردووە لە هەندێک حاڵەتشا یەعنی یەک حاڵەت هەیە کە ئێمە خەڵکی کادری مفاوەزین پەرلەمانتارین گفتوگۆکەین و بە تەواوەتیش بەرچاومان ڕوون نییە لەسەر پرسە سیاسیەکان بۆچی ئاراستەیەکە ڕۆ ئەمە گفتوگۆکانی ئێمەی هێندەی تر قورستر کردووە. ئێستا لە بەغدایە بەڕاستی تەسویق کردنەکەی لە ڕێگای ئیعلامەوە بە شێوەیە لەو شێوانە کاریگەری زۆری هەبووە لەسەر لە بەغدا ڕەنگدانەوەیەکی زۆری هەیە لەسەر ئێمە کە ئەچین بۆ هەر وزارەتێک یان بۆ هەر بۆ دایرەیەک داوای شتێکەکەین ئەگەر بە ناوەی گاڵتەیشەوە بێ لە ئێوە دەوڵەتتانەوێ و ڕیفراندۆمتانەوێ بۆ هاتوون بەڕاستی ئێمە لەم پرسەی ئەخیرا کە ڕۆژانە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگاکان بە تایبەتی ئەنجومەنی پارێزگای کەرکوک هەڵبژاردنی بۆ نەکراوە یەکێ لە مەترسیەکانی تورکمان کە سێ خاڵی گرنگی تێبوو ئەوە مەوقعی خیلاف بوو لە بەین ئێمە و عارەب و تورکمانە ئەوان زۆرتر تەئکیدیان لەسەر مەسیری کەرکوکە کرد و مستەقبەلی کەرکوک کە ئێوە لە 25 ی مانگی نۆ بەتەمای ڕیفراندۆمن لەبەر ئەوە نائەهاتنە سەر خەت و بە هیچ شێوەیەک ئەگەڕانەوە سەر ئەو خاڵە کە مستەقبەلی کەرکوک ئەبێ لە ڕێگای ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە بێ ئێمەش بە هەموو شێوەیەک ڕەفزمان کردووە. نەک تەنها لە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کە تاوەکو ئێستا 45 مادەی پەسەند کراوە، بەڵکو لە هەندی یاساکانی تریشا کە ناوی ئەم ناوچانە دێت بە ڕاستی هەست دەکەین نەفەسی هەموو پێکهاتەکان لەگەڵ ناوچە دابرێنراوەکان و هەرێمی کوردستانە گۆڕاوە. بەداخەوە دیارە ئێمە لە هەڵبژاردنی بابەتەکە و کات و شوێنەکەی و چۆنێتی کارکردن لەسەر پرسی ڕیفراندۆم سەرکەوتوو نەبووینە، بۆیە ئەو ڕەنگدانەوە خراپەی هەبووە. ئومێدەکەم لە هەنگاوەکانی ئایندە بتوانین ئەو پەیامە بە عێراق بگەیەنین کە پەیامێکی پێکەوە ژیان بێت بۆ ئەوەی کە ناوچە دابرێنراوەکان بە درێژای 35 ساڵی ڕابردوو ڕژێمی بەعس باجی سیاسەتە هەڵەکانیان داوە، ئێمە جارێکی تر لە ڕێگەی ئەم دەسەڵاتەی عێراقەوە باجی هەڵەکانی خۆمان نەدەین ئەمجارەیان. بە بڕوای مامۆستایەکی زانکۆش، ئەنجامدانی ڕیفراندۆم بۆ سەربەخۆیی لە کوردستان بەبێ دراسەتکردنێکی وردی کایە سیاسییەکان، کاریگەری نەرێنی بۆ دۆخی ناوچە جێناکۆکەکان دەبێت. لە ڕاستیدا ڕیفراندۆم وەک بابەتێک، بابەتێکی چارەنووسسازی نەتەوایەتییە. بەڵام ئایا میکانیزمەکان و ئالیاتەکانی ئێستا لەم سەردەمەدا لە ئاستی ئەوەن کە سەرکەوتنی ڕیفراندۆم مسۆگەر بکا بۆ نەتەوەی کورد؟ ئەوە جێگەی پرسیارە و جێگەی نیگەرانی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستانە. لە ڕاستیدا ئێمە نابێ ڕەخنە ئاراستەی نەتەوەکانی کە بکەین لە هەرێمی کوردستان دەربارەی ڕفراندۆم، چونکە تا ئێستا خۆمان وەک کورد کۆک نوینە لەسەر مەسەلەی ڕفراندۆم ئایا بکرێت یان نەکرێت و ئایا دوا بخرێت و ئایا چەندێک کاریگەری هەیە لەسەر ناوچە دابڕێنراوەکانی دەرەوەی هەرێمی کوردستان. من پێم وایە ناوچە دابڕێنراوەکان زەرەرمەندی یەکەمی ڕیفراندۆم ئەبێ، چونکە پێشسازی بۆ ڕیفراندۆم نەکراوە لەم ناوچانەدا. وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن، لە کاتێکدا هێشتا شەڕی داعش کۆتا نەهاتووە و بەشێکی پارێزگای کەرکوک لە ژێر دەستی داعشدایە و دۆخی کەرکوکیش بەپێی مادەی 140 ئاسایی نەکراوەتەوە، قورسە پرۆسەیەکی وەک ڕیفراندۆم لە کەرکوک سەرکەوتوو بێت. نەبوونی هیچ بەرچاوڕوونییەک لای بەغدا و پێکهاتەکانی تریش لەسەر پرسی ڕیفراندۆم، کاریگەری نەرێنی لەسەر پرسی ناوچە جێناکۆکەکان دروست کردووە و چارەنووسی مادەی 140 یش لەم ناوچانە دەخاتە بەردەم مەترسی گەورەوە. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکوک.